بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە کۆتا ڕۆژی ئەم هەفتەیە لە شیکاری وەرزشی بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە. ئەمڕۆ یاخود ئەم هەفتەیە بە درێژایی باسمان لە باسکردنی خولەکان بوو، لە نێویاندا باسکردنێکی بەرشلۆنەمان هەبوو، باسکردنێکی ڕیاڵ مەدریدمان هەبوو، باسکردنێکی پرێمەرلیگمان هەبوو. شاڵا لە هەفتەی داهاتوو وادەی تەواو دەین بە خولی ئیتالی و بۆندزلیگاش بامان شێ بە تایبەتی هەڵسەنگاندنێ بۆ بایرن لە بەرەوەی کاتی هاتووە و ئەمڕۆ درێژەپێدەری قسەکردن دەبین لەسەر خولەکان و لەسەر ئەو یاریی و ئەو ڕکابەریانەی ئەمڕۆ دەچن بەڕێوە. پێش ئەوەی دەست بکەین بە بەرنامەکە لەسەر داواکاریەکانی هەندێک هاوڕێ، با نەڵێم ئێوە، لەبەرو ئێستا هەنێک لەوانەی کە بینەریشمانن شکور لە خوا بەزا بە ئاقارێکی ڕاستی بواری شیکاریان وەرگرتووە. پاشکستی ڕیاڵ مەدرید لە بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید ئیتر دنیا تێکچوو. بەرشەلۆنە واکە، بەرشەلۆنە وایەت، ڕیاڵ مەدرید ئەنچیلۆتی دوورەخرێتەوە، چابی ئەلۆنسۆیەت، فلانکەزیە، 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 ئیتر ئەم باسانەیەت. ئەکرێ بەم یەکسانیەی شەوی ڕابردووی بەرشەلۆنە ئێمەش دانیشین ئاوا بکەینەوانێ بڵێین کاکەوە چاڤی دەرکراوە فلانکەزیەوە فلانکەزە ڕوا فلانکەزە ڕوا، یان ئەوە واقیعەکە نیە کە تۆ پەیڕەویەکەی، ئەوە واقیعەکەیە کە لێرەدا پەیڕەوەکرێ. چۆن پەیڕەوەکرێ؟ هەموو شکستێک لە دەستدانی سێ خاڵێکە، هەموو یەکسانییەک لە دەستدانی دوو خاڵێکە و هەموو بردنەوەیکیش تەنها بەدەستهێنانی سێ خاڵە. کەواتە تۆکەی شیکارییەکەی، تۆکەی شیکردنەوەکەی یاخود قسە بۆ ئەو خەڵکە یا ئەو خەڵکە پرسیار ئاڕاستەی تۆکە، ئەبێ بزانی هەموو ئەم قسانەی تۆ ئەیکەی لەبارەی تەنها سێ خاڵەوەیە. ئیتر ئەم سێ خاڵە یا بەدەست هاتووە، یا تەواوی خاڵەکانی لەدەست دراون، یاخود خاڵێکی بەدەست هاتووە و دوو خاڵی لەدەست دراوە. ناکرێت تۆ بە یارییەک هەڵسەنگاندنی کۆتایی بکەیت و ناشکرێت تۆ بە یارییەک هەڵسەنگاندنی نیو وەرز بکەیت، یاخود تیپێک شەش یاری بەرێتەوە و یەک یاری ڕووبەڕووی شکست بێتەوانێ تۆ بێی بڵێی ئەمە وایە، ئەمە وایە، ئەمە نوقتەی زوعف، ئەمە نوقتەی زوعف، هەمووی لە یەک یارییا کۆکەیتەوانێ. دۆخەکان زۆر ئاساییە، ڕکابیەرەکە بەردەوامی هەیە، شتی تریش ئەبین، ئەبینی بەرشەلۆنە تووشی دۆڕان ئەبێتەوە، ڕیاڵ مەدرید تووشی دۆڕانی تر ئەبێتەوانێ، یانی ئەم شتانە زۆر ئاسایین، بۆیە هەوڵ مەیە ئەو شەوەی کە یارەکە فیکەی کۆتایی لێیرێ هەڵسەنگاندن بکەی بۆ تیپەکان یاخود هەڵسەنگاندن بکەی بۆ ڕانەرەکان. بۆ هەموو تیپێک ئەمە دیوێکی هەڵەیە، بەڵکو ئەبێ تۆ هەموو نموونەکان بێنیتەوە پێش چاوی خۆت ئنجا قسەی تەواوی لەسەر بکەی. سەبارەت بە یەکسانبوونەکەی بەرشەلۆنە گەر وەستانێکی لەسەر بکەین، بەڵێ چاڤی هێرناندێز من پێم وایە بەرپرسیاری یەکەمە لە شکستەکە، وەکو چۆن ئانچیلۆتیشم بە بەرپرسیاری یەکەم لە شکستەکەی ئەتلەتیکۆ مەدرید دیاری کرد، بە هەمان شێوە چاڤی هێرناندێزیش بەرپرسیار دەزانم لە شکستەکەی ئەتلەتیکۆ مەدرید، لە شکستەکە یاخود لە یەکسانبوونەکان بەرامبەر بە مایۆرکا کە هاوشێوەی شکستە بۆ بەرشەلۆنە، چونکە ئەمساڵ بەرشەلۆنە بەرامبەر بە دوو یانە خاڵی لەدەستداوە لە دەروی یاریگای خۆی، یەکیان خیتافییە، یەکیان ریاڵ مایۆرکایە، کە هەموو رکابەری ئەم دوو تیپە لە وەرزی رابردووە مانەوە بۆ لە خولی لیگەی ئیسپانیا. کەواتە بەرشەلۆنە دوو یاری بە تامی شکست یەکسان بووە، چوار خاڵی لەدەستداوە و ئێستا پێشەنگییەکەشی کەوتۆتە مەترسییەوە بۆ ریاڵ مەدرید و بۆ جیرۆنا. چاڤی بەرپرسی یەکەمیان لەم شکستە، بۆ لە رووی دانانی پێکهاتەی سەرەتایی تیپەکەوانێ، چاڤی هەڵەی کرد. چاڤی هەڵەی کرد. بەڵێ بەرگرییەکەی لە چاڤی لەوەی کە سیستمی بە نۆرە لە نێوان یاریزانەکانا بڵاوە بەرپا ئەکا و یاریزانەکان یاری پێنجشەممەیان هەیە و یاری سێشەمە و چوارشەممەیان هەیە و دوایەوەش یاری خولەکانیان هەیە، بۆیە بێ تێکەڵەیە دروست بکا. بەڵێ ئەم قسە ڕاستە لەسەر بەرشەلۆنە و سەرۆک تیپانی بەشداری پاڵەوانێتی ئەوروپیەکانەکان زۆر ڕاستە ئەبێ هەوڵبەی لە یاری خولەکانە پشوو بە یاریزانەکانە بەی بە پێی توانە و هەوڵیش بەی تیپەکە و بۆ یاریەکانی ئەوروپا ئامادە بکەی. ئەمە قسەیەکی واقعیە بەس بۆ بەرشەلۆنەی دوێنێ. بۆ لە قۆناغی چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگای وا پشوو بە یاریزانانی بۆ خولی ئیسپانی و یەکلا کردۆتەوە یاخود 10 خاڵ لە پێشی ئەگەر یاریەکیش یەکسان بی یا بدۆڕێی. وا پشوو بە یاریزانەی و یاریزانە سەرەکیەکانە یاری پێ ناکەی هەڵەیە. مامەڵەیەکی تەندروست کە لە وەرزەکەیا تووشت دەبێت لە کاتێکی پێویستا بێ بەکاری بێنی نەک لە کاتی ناپێویستە. ئەو شێوازی مامەڵەی چاڤی لە یاری شەوی ڕابردووە کردی بۆ کاتی ئێستە نەبوو. بۆ کاتی مانگی دوو مانگی سێ ئەمە دەکرێ. بۆ کاتی ئێستە ناکرێ. بۆ کاتێک کە لە چامپیۆنزلیگا تۆ لە قۆناغی کۆمەڵەکانا کەوتبێتیتە مەترسییەوانێ دیاری چارەنووسسازت لەبەردەما بێت، لەم کاتەیا توانی ئەم کارە ناپێویستانە یاخود ئەم مجازەفانە بکەی بۆ یاریزانە سەرەکیەکان یاری پێ نەکەی. بەڵام بۆم وەختەی ئێستا نا کە تۆ سەرەتای دەوریە کە ئەم هەفتەیەش چامپیۆنزلیگ نییە بگرە هەفتەی داهاتوو تۆ چامپیۆنزلیگە ڕکابەرەکە ئەنجام دەی. بۆیە بەرپرسیاری یەکەم لە یەکسانبوونەکەی بەرشەلۆنە خودی چاڤی هێرناندێز بوو و لە بەرامبەریشدا شتیگن ئەمشەو جارێکی دیکە کەوتە هەڵەوە بەتایبەتی لە گۆڵی دووەم کە تاو بەرپرسیارە لەگەڵ هێرشبەری تیپی مایۆرکا تۆ بەرگریکاری خۆ دەدەی ئاراوخۆ لەگەڵی ئانگاوەڵ دەگرێت کاری گۆڵچی نییە لە مەرکەزی خۆی هێندە بەجێ بێڵێ ئێوە دیقەت بدەن چەند بە ئاسانی تۆپەکە دەکرێتە گۆڵەوانێ بۆیە شتیگنیش بەرپرسیارێک بوو لە تۆمارکردنی گۆڵی دووەمدا بەڵام وەکو ئاست بەرشەلۆنە توانیم بڵێن ئاستێکی باشی پێشکەش کرد و کۆنترۆڵی تۆپی کرد بەڵام ئەمجارە مەترسی زۆر لەسەر گۆڵی بەرشۆنە دروستکرا دوو یاریە بەرشەلۆنە با ڕاستگۆ بین لە کارەکەی خۆمان دوو یاریە بەرشەلۆنە زۆر بە ئاسانی هەلی گۆڵ تۆمارکردنی لەسەر دروست دەکرێ هەنێوە دیقەت بەن یاری سێلتاڤیگۆش شتیگن بە باشترین یاریزانی یارەکە دیاری کرا. بەرشەلۆنە سێ گۆڵی کرد، شتیگن بە باشترین یاریزانی یارەکە دیاری کرا. ئەم یاریەش مەترسی زۆر لەسەر گۆڵی بەرشلۆنە دروست بوو، گەر تەرکیزی یاریزانەکانی مایۆرکا بوایە بەرشلۆنە لە یاری شەوی ڕابردوو ڕووبەڕووی شکست هاتەوە. بۆیە دەبێت لەگەڵ ئەوەی ئەم بڕیارەڵەی رابوو، لە هەمان کاتدا کاراسانی بکرێ یاخود چاککاری بکرێت لە هێڵی بەرگری بەرشلۆنە. ئەمە پەیوەندیشی هەیە بە هێڵی ناوەندەوانێ. نەبوونی دیۆنگ و نەبوونی پیدری کاریگەرییەکی گەورە لەسەر بەرشلۆنە دروست دەکات، هێرشەکان زۆر بە ئاسانی لەسەر بەرشەلۆنە دروست دەبن، تیپ زۆر بە ئاسانی هەلی گۆڵکردنی بۆ هەڵدەکەوێت، ئەمە کارێکی قورس دەبێت لەسەر بەرشەلۆنە. تەبعەن یارەکانی ئەمڕۆ، ئەمڕۆ ریاڵ مەدرید رووبەڕووبوونەوەیەکی ئاسانی بەرامبەر بە لاس پاڵماس هەیە کە چاوەڕێ دەکرێت ئەمشەو ریاڵ مەدرید سەرکەوتن تۆمار بکا و جارێکی دیکە خاڵێک پێش بەرشلۆنە بکەوێتەوە و لە خولی ئیتالی میلان رووبەڕووی کالیاری دەبێتەوە و ئینتەر میلان ڕووبەڕووبوونەوەیەکی زەحمەتی لە پێشە کاتێک میوانداری لە یانەی ساسۆلۆ دەکات، لە جامی یانە پیشەگەرەکانی ئینگلتەراش دوو ڕووبەڕووبوونەوەی زۆر تایبەتمەندمان هەیە کە ئەوانیش ڕووبەڕووبوونەوەی برایتن، چێڵسی، نیوکاسڵ، مانچستەر سیتی. تەبعەن وەکو وتم ئەمڕۆ باسێکی گشتگیر ئەکەین بۆیە ئەمڕۆ کاتی تەواو ئەیەم بە کۆمێنتەکان بۆی کە قسەی لەسەر کەین و دواتر یەمە سەر یاریەکانی خولی ئیتالی بە پێی توانا و یاریەکانی جامی ئینگلتەرا بە پێی توانا قسێکی تەواوی لەسەر دەکەین. بەس ئەمێ لەگەڵ کۆمێنتەکانا بڕۆم. کاک ئەردەڵان علیک السلام هۆکاری یەکسانی بەرشلۆنە هەڵەی تاکەکەسی بوو یان گۆڕینی پێکهاتە لەلایەن چاڤی؟ کاک هەڵمەت وەکو دیاریم کرد چاڤی گۆڕینی پێکهاتە کارێکی پێویستە هەر تووشی دەبێت ئەم مەجالی تیا نیە هەر تووشی دەبێت لەبەروی بۆ بە تێپەڕبوونی کات بەرشەلۆنە ئەم پێویستی ئەبێ بەڵام لە کاتێکی هەڵەیە بەکارهێنرا لە کاتێکی هەڵەیە چونکە بەرشلۆنە نە نە ئەبتاڵە هەیە نە یەک شتێ هیچ لەبەردەما نیە کاتەکەی هەڵە بوو زایدەن هەڵەی شتیگنیش بە هەمان شێوە نەبوونی دیۆنگ و پیدریش هۆکارێکی ترە بۆی مەترسی زۆر لەسەر بەرشلۆنە دروست دەکرێت کاک ڕێباز ئاماژە بە خاڵێکی زۆر جوان دەدات کێشەی بەرشەلۆنە نەبوونی بەردەمێکی باشە بەڵێ زۆر وازحە ئەمەش وای کردووە کە هێرش بە ئاسانی لەسەر بەرشەلۆنە دروست بێ و دەبینین لە دوو یاری ڕابردووشدا چەندین هێرشی مەترسیدار لەسەر بەرشلۆنە دروست بووە. کاک ئەردەڵان ڵێ بەرشەلۆنە یاریەکەی زۆر بە ئاسانی وەرگرتبوو یان زانی زۆر بە ئاسانی دەیبەنەوە خەتای چاڤی بوو تەشکیلەکەی غەڵەت بوو بەڵێ ئێمەش هەمان خاڵمان ئاماژە پێیە. کاک ئارام ئەڵێ من هێشتا بڕوام بە چاڤی نیە چاڤی هێشتا ماوێتی بێتە ڕاهێنەرێکی perfect کاک ئارام کەس نەیوتوە بە چاڤی ڕاهێنەرێکی perfect ە وە کەسیش ئەگەر دادپەروەریت دەوێ وە کەسیش لە ئێستایا ناتوانێ بە چاڤی بڵێ ڕاهێنەرێکی perfect لەبەروی واقعیەت و ئەزمونی کارکردنی بایی ئەوە نیە کە پێی بوترێ ڕاهێنەرێکی perfect بەڵام ڕاهێنەرێکە هەوڵ دەدات جێدەستی دیارە نمایش بە تیپەکەی دەکات و. کەرەسەکانی بە پێی پێویست بەکارێنێ، بەڵام وەکو perfect ی نەخێر، ئەمە بۆ 2 ساڵی دیکەش ڕەنگ نییە بتوانی بە چاڤی بڵێی راهێنەرێکی perfect. کاک ئازاد دەڵێ بەڕاستی من ئێستەش تێنەگەشتم ئەنچلۆتی لە دێربی بۆ وای کرد. چیت کرد کاک ئازاد ڕوونی کەرەوانێ پرسیارەکەت لەسەر چیە با من ئەگەر توانیم وەڵامت بدەمەوە لە خزمەتتا بم. کاک ئامانج دەڵێ زیاتر هۆکارەکەی نەبوونی دیۆنگ بوو. کاک ئازاد دەڵێ ئەنشلۆتی لە دێربی شتێکی وا بێ مانا مناڵێکە و کە ئاخر تۆ خۆ شێوازی یاری ڕیاڵ گۆڕیوە مانای چیە بێیت سەرلەبەری پێگاتەکەشت بگۆڕی ئاخر کاک ئازاد نازانم مەبەستت چیە لە سەرلەبەری پێگاتەکەت بگۆڕی ڕوونی کەیتەوە جوانتر. کاک ئازاد دەڵێ بۆچی هەموو یارییە ڕیاڵ مەدرید ئەمە چارەسەر ناکا کە لە سەرەتای یاریەوە گۆڵی لێ بکرێت؟ کاک ئازاد گیان ئەمە ئەم پرسیارەی تۆ لە هیچ بابێکی شیکارییا جێی نابێتەوە ئەزیزی دڵم. هەردوو ڕاهێنەرەکە پلانی گۆڵکردن دانێن کە سەرەتا دەچنە یاری تیپەکەیان یانی 10-15 خولەکی سەرەتای لێ دەرکە کە چاوەڕێ دەکەی تیپی ڕکابەر چی دەکا ئەویش بەمان شێوە تۆزێ حەزەری تیایە لە یاریە دوای ئەوە تۆ لەسەر پلانەکانی ئیش خۆت دەکەی بۆ گۆڵکردن تۆ گۆڵ زوو بکەی یا گۆڵت زووتر لەسەر تۆمار بکرێ ئەوە پەیوەندی بە ئەکتیڤی یاریزانەکانەوەیە پەیوەندی بە ئەکتیڤی یاریزانی تیپی خۆتەوە یا پەیوەندی بە یاریزانی ئەکتیڤی تیپی بەرامبەرەوەیە گۆڵکردنی ڕیاڵ مەدید لە پێشا یا لە پاشا یعنی بۆ نمونە تۆ بڵێ ڕیاڵ مەدید فێر بۆ هەموو یاریە زووتر گۆڵی لێکرێ بۆ ئەنچیلۆتی واکە ئەمە هیچ پەیوەندیی بە ئەنچیلۆتیەوە نییە. وە وەکو وتی پێشم وتون ئەوەی کە ڕاهێنەر دایدەنێ هەمووی 15% تەکتیکی یاریزانە. ئەوە دەکەوێتەوە سەر یاریزانەکان چی جێبەجێ ناکا و چی جێبەجێیەکا. کاک ئاکۆ ئەڵێ هیچ گومانم لە ئەنچلۆتی نییە، بەڵام ئایا دەتوانێ ڕیاڵ بەرەو پێش با یان لەمە زیاتر ئەگەر گرێبەستی گەورەی بۆ نەکەن؟ بۆ ڕازی دەبێ؟ ڕازیبوونی ئەنچیلۆتی ڕەنگە خۆشویستنی ڕیاڵ مەدرید بێ، خۆشەویستیەکی لە ڕادە بەدەری بۆ ڕیاڵ مەدرید دەبێ، ئەمە خاڵی یەکەم بۆ ڕازیبوونی. خاڵی دووەم ئەگەر گرێبەستیشی بۆ نەکرێ، گرێبەستیشی بۆ نەکرێ، پێم وایە ئەنجامی ڕیاڵ مەدرید هێندە خراپ نابێ کە لێی بترسرێ و بە تایبەتی من پێم وایە ڕانەری داهاتووی ڕیاڵ مەدرید پێرێز لە ئێستەوە ئیش لەسەر واکە کە ڕانەری داهاتوویەتە سەر ڕیاڵ مەدرید بزانێ هەوڵ بۆ چییە. ناکرێ ئەنچیلۆتی ئەمساڵ هەموو نازناوەکان دەستەبەر کا، ئەی ساڵی داهاتوو ڕانەری داهاتوو لە پێناو چی یاری بکا؟ ئێوە گوارتۆلاتان بینی لە بایرن میونخ ڕاستەوخۆ دەستی کرد بە سەرزەنشت کردن و ڕاستەوخۆ یانی سەرزەنشت کرا لەوەی نازناوی سوپەری لەدەستدا و ئەم ئەم و ئەو ئێ هاتە سەر بایرن میونخ یۆپ هاینکس نازناوی سیانی بردبووانێ. لەبۆ کارەکە زۆر زەحمە دەبێ گەر تیپ هەڵگری نازناو بێ. من پێشم وایە فلۆرنتینۆ پیرێز کە گرێبەست بۆ ئەنچیلۆتی ناکا ئەگەر کۆتایی وەرز ئەنچیلۆتی لە ڕانێرایەتی یانەکە بڕوا من پێم وایە فلۆرنتینۆ پیرێز کارێکی زۆر ژیرانە ئەکا. کارێکی زۆر ژیرانە ئەکا لەبەرئەوەی ڕاهێنەری داهاتوو کە دێت با لە ژێر پەستانێکی گەورەیا نەبێ بۆ ئەنجامەکانی ڕیاڵ مەدرید. بۆیە کارەکەی دروستە کە بەو شێوازە گرێبەست نەکا. کاک ڕابەر ئەڵێ ئەمساڵ چاوەڕێی هیچ لەسەر ڕیاڵ ناکەم. کاک محەممەد قاسم ئەڵێ ئاستی یۆڤانتۆس چۆنە؟ وەڵی بە پێی یاریانەی بینیومە ئاستی یۆڤانتۆس ناڵێم هەموو یارەکانم بینیوە بەڵام بە پێوی لێی ورد بوومەتەوە یۆڤانتۆس تیپێکی زۆر ئاساییە هەر وەکو بڵێم چی وەکو سامپ یانی ئەو یانانەی کە وەرز وەرزەکانی ڕابردوو ڕکابەریانەکە وەکو فیۆرنتینا و ساسۆلۆ یانی هیچ بەرەو پێشچوونێک لە یوڤیان نییە. ماکسیملیانۆ ئەلێگری تاوەکو ئێستا هیچ بەرەو پێشچوونێکی بۆ یوڤە نەبووە. هەموو ئیزافەی یوڤی چێزایە. هەموو هێز و توانا و قوتی یوڤی فیدریکۆ چێزایە. یانی چێزا بێنە دەرەوە لەم تیفە ئەکتیڤی نییە، جوڵە نییە، حەیەویەت نییە. بەڵام کۆمەڵە یاریزانیش لە تیپەکە ڕۆشتن و کۆمەڵە پێکانیان هەیە، ئەکرێ ئێمە چاوەڕێ بین هەڵسەنگاندنی ئەلێگری لە کاتێکی تردا بکەین. کاک لۆڤان ئەڵێ باشە بەرشۆنە بۆ ئەمساڵ بۆ وا بە پەلە و مشەوەشەوە یاری دەکات وا یاری ئەنجامی باش نابێت؟ من پێم وایە بەرشۆنە جوانترین یاریەکە بەڵام بالفعل ئەم پەلە پەلە هەیە بەڵام ئەمە شێوازی یاریکردنی ڕاهێنەرە پەیوەندی بە یاریزانەکانەوەیە و تامەزرۆیی یاریزانەکانیشیانە بۆ یاریکردن بۆ بەرشۆنە بەڵام. مامەڵەکردن لەگەڵ دۆخەکە ئەوە کەوێتەوە سەر چاڤی. چاڤی لەم دۆخە بەرپرسیارە بێ درێژەی پێبدات. کاکە شا دەڵێ ئەم هەفتەیە چاڤی و ئەنچلۆتی شتی سەیریان کرد کە پێویست نەبوو. دەست خۆش. کاک ئازاد. کاک ئازاد هەر ئەم کۆمێنتەی ئەخیری خۆت هیچ سیقەم بە ئەنچلۆتی نیە ڕیاڵێکی بێ ڕۆح بێ هێرش بێ پرێس یاریزان بە کەیفی خۆی تەسەروف دەکات تیپی ئەگەر بێ ڕۆح بێ بێ هێرشبەر بێ بێ پرێس بێ بێ یاریزان بێ ناتوانێت تا کۆتا سەر بجەنگێ بۆ بردنەوە ئەمە هەر وەڵامێ بۆ تۆی خۆشەویست کاک شیروان بەڵێ چاوەڕێ واکەم ئەنچلۆتی تا کۆتایی وەرز لە ڕیاڵ مەدریدا بمێنێتەوە. کاک محەممە قاسم ئەڵێ پۆچتینۆ دەمێنێتەوە بە ماسەی چێڵسی ئەمە پۆچتینۆکە بۆ نووسم دوایی بە تەفاسیل وەڵامە ئێمانێ ئاستی بەرشلۆنە چۆن چۆن بوو نەبوونی دیۆنگ و پیدریش باسمان کە کاریگەری تەواوی هەیە. کاک نەبیل نازانم کۆمێنتەکەی دوێنێ بنووسەرەوانێ بە داوای لێبوردنەوە دوێنێ لە نیوەی لایڤەکە لایڤەکە بڕالایەوە کۆمێنتەکە بنووسەرەوە خەمەوە سەر چاوم وەکو وتم ئەمڕۆم بۆ وەڵامدانەوەی کۆمێنتەکان داناوە بەبێ جیاوازی وەڵامتان دەدەمەوە. کاک مێڤان دوێنێ قسەم لەسەر مانچستەر سیتی کرد نامەوێت قسەی لەسەر بکەمەوانێ سیتی step by step ی تر یاریە قورسەکانی دەست پێکا هەڵسەنگاندنی کۆتایی سیتی یاخود هەڵسەنگاندنی سیتی بۆ ڕکابەرەکانی ئەم وەرزەی تر لێرەوە وردە وردە دەست پێکا. کاک میران محەمەد مەجید دەڵێ، زۆر ئاساییە با یارییەک یەکسان بێ، ئەمە دۆزی یارییە ئیتر. ئێ ئێمەش باسی ئەوەکەین کە تیپێ ئەدۆڕێ با دنیای بەسەرا نەڕوخێ، کە تیپێ یەکسان ئەبێ با دنیا کاول نەبێ، کە تیپێکیش بردیەوانێ با تەیارەکە هەڵنەستێ بەسەر چواردەوری زەویا بخولێتەوە. منیش ئەم بابەتەمەوێ کاکە میران گیان، ئەمەوێ واقعەکە وا لێ بکەین کە شیکارەکانمان بەو جۆرە بکەین. ئەلڤارێز جێگەی دیبرۆنی پڕکردوێتەوە نەخێر کەس نییە شوێنی دیبرۆین پڕکاتەوە بەڵام کارێکی کردووە کە کەلێنێک لە مانچستەر سیتیدا ڕوونەیە ئەها سێریکە جێگەی دیبرۆنی پڕ نەکردوێتەوە بەڵام نەیهێشتووە کەلێنێکی گەورەش لە شێوازی یاریکردنی مانچستەر سیتیا دروست بێت. جیاوازی بکە لە ناو ئەو دوو بابەتەیا. کاک ڕەوا ئەڵێ ئەنچلۆتی بڕبڕەی پشتی ڕیاڵە، پیرێز لە پێش هەمووانەوە زانت کارلۆ لابەرێت عەیب و عاری ڕیاڵ مەدرید خراپتر دەکەوێت. کاک ئازاد ئەنچیلۆتی ئەڵێ لە سەرەتای یاری گۆڵمان لێ تۆمارەکرێ ئەمە کێشەی تەکتیکی نیە ئەزیزەکەم کێشەی یاریزانە یانی یاریزان تەرکیزی لای ئەوە نیە ئەمە هەڵەی یاریزانە کە گۆڵەکرێ خۆ هەڵەی ڕایەنەر نیە تۆ پرسیارەکەت بە ئاڕاستەی ڕانەرا لە من کردووە دڵەکەم تۆ بە پرسیار بە ئاڕاستەی ڕانەرا لێکەی ئەمە ئەنچیلۆتی هەموو یارە سەر بەڵێ گۆڵیان لێکرێ سەردا بەڵام ئەمە کەمتەرخەمی یاریزانە کەمتەرخەمی یاریزانە خۆ کە گۆڵیش ئەکەن لێهاتوویی یاریزانە پلانەکە بەو جۆرەیە کە ئەم تیپە بەرگری بکا و گۆڵ تۆمار بکا ئەمە تەکتیکی ڕانەرە بەردەوام ئەمە لێهاتوویی هێرشبەرە کە گۆڵ ئەکا و لاوازی هێڵی بەرگریە کە گۆڵی لەسەر تۆمار ئەکرێ. بە تەئکید کاکە ڕێبەر گیان ڕێبوار گیان تەئکید گۆڕانکارەکانی چاڤی پێویست نەبوو و بەرپرسیار یەکەم لە یەکسانبوونی شەوی ڕابردووی بەرشلۆنە چاڤی ئەڵێ کرد. کاکە حەمەڕەش ئەڵێ کاک محەممەد لەباتی فێران تۆرێس بوومە دوو گۆڵمە کرد. کاک ئازاد ڕوونکردنەوەی تەواوم مایتێ لەسەر گۆڵکردن و گۆڵ لێکران ڕوونکردنەوەی تەواوم مایتێ ئەزیزەکەم. کاک بڵند ئەڵێ دوێنێ ئەنچیلۆتی دانی بەوەدا نا کێشەی لە هێڵی هێرشبەرییە، قۆناغی ئەنچیلۆتی تەواو بوو، بێزاری یاریزانەکان بە شێوازی یاریکردنی ئەم ڕاهێنەرە نەماوە، تۆ هەموو شتێک دەکەی بەڵام گۆڵ ناکرێت لە پێشەوە. وەڵاهی کاک بڵند قسەکە و هیچ مەنتقی نییە. لەبەروی هیچ یاریزانێک لەگەڵ شێوازی یاریکردنی ئەنچیلۆتیان نامورتاح نیە و بگرە هەر هەمووشیان مورتاحن. یاریەک ناکرێ زەربی سفر. ڕیاڵ مەدرید یاری ئەتلەتیکۆ مەدریدیش دوو گۆڵی لە ئەتلەتیکۆ کردووە. دوایی حەکەم بە بانی بە بیانی ئۆفسایدەوە گۆڵەکەی ڕەت کردەوە. ئەکرا ئەو گۆڵی یەکسانیە بکرایە ئەتلەتیکۆ مەدریدیش چوار گۆڵی لەسەر تۆمار بکرایە. لەبەرئەوە کاکە بڵند بەخوا کۆمێنتەکە بەو جۆرە نەبوو. داوای لێبوردنم هەیە هیچ یاریزانێک بێزاری پێوە دیار نییە لەبەرئەوەی هیچ کەسێکیش لێدوانی لەو جۆرەی نایەوە. کاک هۆمەر بەڵێ لیڤەرپوڵ پێویستی بە ئیرتیکازێکە بەڵام نییە مەجبورە لەگەڵ ئەم دۆخە بەڕێی بکە. شوێنگۆڕکەی مەرکەزی یاریزانەکان لایەن پۆچتینۆ تا چەند کاریگەری بەسەر ئەنجامەکانەوە بۆ ئێستا دەچمە سەر بابەتی پۆچتینۆ ئەوە بە تەواوی وەڵامی دێمەوە. پێت وایە چابی ئەلۆنسۆ وەڵای زۆر قورسەوە یۆرگن کلۆپ بۆچی تا ئێستا نەگەیشتەوە پێگاتی سەرەکی پێگاتی سەرەکی نەدۆزیوەتەوە کاکە نەبیل جان لەبەر ئەوەی کە بژاردەیەکی زۆر لە ناوەندی لیڤەرپوڵا ئێستا هەیە دۆمۆنیک سۆبۆسلای تازەیە ماکەلیسەر تازەیە ڕیان گرافنبێرگ تازەیە ئیندۆ تازەیە چوار یاریزانی تازە و تێکەڵەیەکی بۆ دروست کا لەگەڵ یاریزانەکانی ترا لەگەڵ جۆنس و ئیلیۆت و کانێ جاریش گاکپۆی لەوێ تاقی کردووەتەوانێ و بژاردەی هێرشبەرەکانیشی ئێستا زۆرترن محەمەد سەڵاحی لێ دەرچە لە لێ دەرکە لە باڵی ڕاستی هێرشبەریەوانێ هەموو ئەوانی تر گرەنتیان نییە دیاز و جۆتا جۆتا و نونێس گاکپۆ گاکپۆ و نونێس گاکپۆ و جۆتا ئەها ما باقی تە هەمووی بژاردەی زۆرن کە بژاردەی زۆر بوون بۆ نمونە وەرە گۆڵەکانی لێڤەرپوڵ وەربگرە دیاز گۆڵ دەکا نونێز گۆڵ دەکا جۆتا گۆڵ دەکا سەڵاح گۆڵ دەکا گاکبۆ گۆڵ دەکا سۆبۆسلای گۆڵ دەکا کەواتە تۆ یاریزانەکانێ بەرەو ئەوەن ئاستیان بەرز بێ و بەرەو ئەوەن کاریگەریان هەبێ بە تیپەکەتەوانێ ناچاری بەردەوام گۆڕانکاری بکەی ناکرێ یاریزان وەلا بنێی دیقەت بدەن جۆرجینۆ یاری پێشووی ئارسناڵ و تۆتنام هەر هاتە ناوانێ پێنج دەقەی نەبرد تۆپێک یعنی ئەو نە شڵەژانێکی پێوە دیار بوو تۆپەکەی وەرگر کەشیز نیژانم تۆپەی چۆنیا بەدەستەوە تووشی شڵەژان هاو دابڕان لە یاریکردن یاریزان زۆر دوورەخاتەوە. دابڕان لە یاریکردن یاریزان لە کەشوهەوای یاری دەر ئەکا. دەری ئەکا. ئەبێ بەردەوام دەرفەتیان پێ بدرێ. زۆر ئاساییە کاکە گیان دەقەی 80 هەڵیەسەنم دەقەی نەک یاریزانێ تۆ شەش یاری حەو یاری دای ببڕی لە پڕێکا بێی یاری پێ بکەی. ئێ ئەم هەڵانە هەمووی واریدن هەمووی لەوانەوە تووشە بوون. بۆیە لیڤەرپوڵ تا ئێستا نەگەیشتۆتە پێکهاتەی سەرەکی، ئەمە هۆکارەکانن. یاریزانەکانی نوێن و هەموو یاریزانێکیش هەوڵدەدا بەرزترین ئاستی خۆی پێشکەش بکا، بۆیە کڵۆپ ناچارە بەشداری بە زۆرترین یاریزان بکا و بە دەرفەتی هیچ کامێکیشیان لەدەست نەچێت. بەشکە زۆرترین بەشدارییان هەبێ و دەرفەتەکانیان هەبێ، دواتر باشترین پێکهاتە لە مانگی دوانزە لە مانگی یەک لە کاتی Boxing Day ە لێڤەرپوڵ پێکهاتەی کامڵی خۆی بە تەواوی ئامادە بێت بۆ وەرزەکە و جگە لەوەش ئەمەش وا دەکات یاریزانەکانێ بە تەواوی ماندوو نەبن، لیڤەرپوڵ هەموو ساڵێ پێکانی یاریزانەکانی هەیە ئەمساڵیشی لەسەر بێر پێکانی هەیە بەڵام وا دەکات یاریزانەکانێ بە جۆرێک لە جۆرەکان هێندە ماندوو نەبن کە تۆ داببڕێی لە تیپەکە و کاک شیروانیش ئەڵێ ئەڵێ کە تیپ دەدۆڕێت ئاساییە. ئەڵێ شێوازی ئەو کۆمنتەکەم بیر چووانێ لەبەرەوە ڕەخنێکی تیا بوو باسی پێگاتی 4-3-4ەکە کە خۆی ئەمە لە تۆپی پێیان ڕوو نادا 4-3-4 جێی نابێتوانێ بەداخەوە کۆمنتەم وەڵایی لە یاد کرد. بەداخەوە بەڵام دێمەوە سەر پۆچتینۆ لەبەری زۆر هاوڕێ پرسیاری لەسەر پۆچتینۆ هەیە. پۆچتینۆ دوێنێ لە کۆنگرەی ڕۆژنامەنووسەکە بە ئاشکرا ڕایگەیاند ئێمە توانای ڕێککردنەوەی ئەنجامەکانمان هەیە. کاک هیوا دوێنێ پرسیاری ئەوەی لێکردم جیاوازی چییە لە نێوان پۆچتینۆ و گراهام پوتەر؟ من پێم وایە هیچ جیاوازییەک لە نێوانیان نییە و ئەو کاتیش هەموو کات. لەگەڵ دوورخستنەوەی گراهام پوتەرا نەبووم، پێم وابوو بێ پۆتەر لە پۆستەکەی بەردەوام بێ، پۆتەر کاتی تەواوی پێویستە تا گونجاندن لەگەڵ ئەم چێڵسیا دروست دەکا. هەمان دۆخ بۆ پۆچتینۆ ڕاستە. چێڵسی لە یاریکردنا خراپ نییە. لە پۆتەر لە پۆچتینۆشا لە یاریکردنا خراپ نییە. چێڵسی کەرەسەکانی وەکو پێویست ئامادە نین. کەرەستەکانی وەکو پێویست ئامادە نین. پۆچتینۆ سەرەتا پلانی 3-4-3 لە چێڵسیا تەتبیق کرد، ئەوە بوو لەگەڵ لیڤەرپوڵ ئاستێکی ناوازەی پێشکەش کرد، دواتر یارییەکی بردەوانێ و دواتر دەستی کرد بە یاری دۆڕان. هات پلانەکەی گۆڕیەوە بۆ چی؟ گۆڕیوێتی بە 4-3-3 یاخود 4-2-3-1 کە هەنێ کاتیش یاری پێ دەکاتەوە مە چێڵسی و ئەوەی کە من بە بڕوای من کێشەی گەورەیە لە چێڵسیە دەست خۆش کاکە محەممەد گیان دەزانم مەبەستی 3-4-3 بوو بەس وەکو وتم کە بینیم نووسینەکە 4-3-4 خەریک بوو بیخوێنمەوانێ و بۆ یەکسەر تەرکیزم لای ئەوی تر نەما ئیتر خۆشتەکە نەزانم هەڵەی نووسینە نەک ئەوەی بڵێم بەو جۆرە بێ بەڵام لەو کاتەیا تەرکیزی ئاوا بردم چێڵسی کێشەی لەوەیە playmaker ەکە یەکلا نەبۆتەوە لە نێوان کالاگەر و لە نێوان ئینزۆیە. گۆڕانکاری لە شوێنی ئینزۆ تاوەکو ئێستا ئینزۆی بەنفیکا نابینینەوە ئێمە لە چێڵسیە. کالاگەر من پێم وایە ناتوانێت وەکو playmaker ێک بۆ یانەیەکی گەورەی وەکو چێڵسی یاری بکات. یاریزانێکی ناوازەیە پێشتر لە کریستاڵ پاڵاس ئاستێکی بەرزی لە پشت هێرشبەرانەوە پێشکەش کردووە. بەڵام کریستاڵ پاڵاس دۆخ و ئامانجێکە چێڵسی دۆخ و ئامانجێکی ترە، جیاوازیی زۆر لە نێوانیان هەیە. ئەمە جگە لەوەی نەبوونی نکۆنکۆ گەورەترین کێشەی بە چێڵسی دروستکردووە و ڕۆڵ و کاریگەری لەسەر دەرکەوتنی جاکسن هەبووە. ڕەحیم ستێرلینگ ئەتوانم بڵێم لە ئێستایا باشترین یاریزانی چێڵسیە، بەڵام ئەویش لەبەردەم گۆڵا سەرکەوتوو نییە. ئەویش لەبەردەم گۆڵا زۆرترین هەل لەدەستدا، یاری ئەستۆن ڤێلاش سێ تۆپی گۆڵ تۆمارکردنی لەدەستداوە. میخایلۆ مودریک وەرزی رابردوو چاوەڕێ دەکرا ئاستێکی زۆر بەرز پێشکەش بکات مێدریک، بەڵام ئەمساڵ ئەم کوڕە ئاستی زۆر دابەزیوە، ناتوانێت ئاستی خۆی پێشکەش بکات. بەڵام لێرەیا بۆ مودریک من پێم وایە لەگەڵ پوتەر ئەو چەند خولەکی یاریکردنەی کە یاری کرد چاوەڕێی داهاتوویەکی زۆر گەش لەم یاریزانە ئەکرا، بەڵام ڕەنگە لە مودریکە، بەس مودریک شێوازی یاریکردنەکەی پۆچتینۆ کێشەی هەبێ و ئەو ئەرکانەشی یاوێتی بەسەر ئینزۆ و کالاگەرا پێویستەکا پۆچتینۆ لای بەرێ لای بەرێ شێوازێکی نوێی یاریکردن بۆ چێڵسی بدۆزێتەوە، لەبەرەوەی نە ئینزۆ توانیوێتی تاوەکو ئێستا playmaker ێکی ناوازە بێ و نە کالاگەر توانیوێتی یاریسازێکی ناوازە بێ، هیچ کامیان نەیانتوانی ئەو خزمەتە بکەن، ئێ بژاردەکانی چێڵسیش تەنها و تەنها ئەم سیانەی ناوەندە کە بەردەوام یاریان پێکا و ئەم سیانەش بە تایبەتی ئینزۆ و کایسیدۆ دووکیان لایەنی بەرگریەکەیان بەهێزترە و هەوڵ دەدرێت ئێستا بەرەو پێش بچن بۆیە پۆچتینۆ ئەرکی ئێستەی لە چێڵسیا ئەرکێکی زۆر زەحمەترە بەڵام من وەکو خودی ئەوەی ئەنچیلۆ پۆچتینۆ چێڵسی دروست بکاتەوە گومانم نییە لەوەی کە دروستیەکاتەوە گومانم نییە لەوەی کە دروستیەکاتەوە و دڵنیاش بن لەوەی کارگێڕی چێڵسی بڕوا ناکەم هێندە بە زووی پۆچتینۆ لە ئەرکی ڕاهێنەرایەتی تیپەکەیان دوور بخەنەوە، بەڵکو دەرفەتی تەواو دەدەنە پۆچتینۆ بۆی کە تا کاتی دیاریکراوی خۆی، بەڵام ئەگەر چێڵسی بەم ڕیتمە بەردەوام بێ و تۆ سوور یەکلا بێتەوانێ یەکلابنەوە لەوەی کە هەمان شێوەی وەرزی ڕابردوو بەشداری پاڵەوانێتیە ئەوروپیەکانی وەرزی داهاتوو ناکەنەوانێ، ئەمە مەجالی تیا نیە لەم دۆخەیا پۆچتینۆ دوور بخرێتەوە، بەڵام چێڵسی هێشتا کاتی تەواوە بە پۆچتینۆ و پۆچتینۆ دەیەوێت تیپەکەی دروست بکاتەوە و دەیەوێت چێڵسی بگێڕێتەوانێ و پێگاتەی چێڵسیش با ئەوەی تیایە کە یاری ئەستۆن ڤێلا و یاری کۆمەڵی تیپی دیکە نەدۆڕێنی، ئاساییە یارەکانی سیتی و لێڤەرپوڵ و ئەمانی دیکە بدۆڕێنێ، بەڵام نابێ ئەو یاریانە بدۆڕێنی لەبەرئەوەی بێت چێڵسی بگەڕێتەوە بۆ پاڵەوانێتی ئەوروپیەکان. لێرەدا شیکاری وەرزشی بە کۆتا دێنم. شاد و کامەران بن خواتان لەگەڵ.